ئەمڕۆ لە قەزای پیرمام لە سنووری پارێزگای هەولێر هەریەک لە بەڕێزان بەڕێز باڤل جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ بەڕێز مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لە کۆبوونەوەدان. تاوەکو ئێستاش کۆبوونەوەی نێوانیان کۆتایی نەهاتووە. ئەمەش بە یەکەمین کۆبوونەوەی بەڕێز باڤل جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان دادەنرێت لە دوای گەڕانەوەی لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ هەرێمی کوردستان. کۆباز زانیویەتی کە سەردانی ئەمڕۆی بەڕێز باڤل جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ چەند پرسێک بۆ و دوور بووە لە چاوی کامیراکان. کۆبا زانیویەتی کە لە کۆبوونەوەکەدا لەسەر چەند بابەتێک گفتوگۆ دەکرێت. بابەتی یەکەمیان دۆخی ئێستای هەرێمی کوردستان و عێراق بە گشتی تاوتوێ دەکرێت و گفتوگۆی لەسەر دەکرێت. وهەروە بابەتی دووەمیان پرسی پێکهێنانی کابینەی دەیەمە کە تاوەکو ئێستا کابینەی دەیەم کە کابینەی نوێی حکومەتی نوێیە پێکنەهێنراوە و گفتوگۆ لە نێوان هەریەک لە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان بەردەوامە و بەڵام نەتواندراوە تاوەکو ئێستا کابینەی نوێ پێک بێنرێ. لەسەر بەرنامەی هاوبەش هەریەک لە یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان ڕێککەوتون، بەڵام تاوەکو ئێستا لەسەر پۆستەکان پێکنەهاتوون و یەکێتی نیشتیمانی کوردستان لە دەستپێکی کۆبوونەوەکانی لەگەڵ پارتی دیموکراتی کوردستان داوای شەراکەتی ڕاستەقینە بۆ حوکمڕانییەکی سەلامەت و حوکمڕانییەک کە مافی تەواوی تاکەکانی کۆمەڵگا و هەروەها هاوڵاتیانی هەرێمی کوردستان تێدا زامن بکرێتن. و هەروەها بابەتێکی دیکە کە لە کۆبوونەوەکەدا باسی لێوە دەکرێت ئەویشان کۆبوونەوەی هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی عێراقە کە گفتۆگۆی لەسەر دەکرێت. و بابەتێکی تری تەوەرێکی تری کۆبوونەوەکە ئەوەیە ئەویشان بابەتی چارەسەرکردنی کێشەکانی نێوان هەولێر و بەغدایە و هەناردەکردنەوەی نەوت و وایتر چارەسەرکردنی کێشەی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان بە شێوەیەکی ڕیشەیی و ئیتر کێشەی مووچە چارەسەر بێ. کۆبوونەوەکە تاوەکو ئێستاش بەردەوامی هەیە، وەکو لە سەرەتادا ئاماژەم پێکرد کە یەکەمین سەردانی بەڕێز باڤڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستانە لە دوای گەڕانەوەی لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کە لەسەر چەند تەوەرێک ئەمڕۆ لە پیرمام گفتوگۆ دەکرێت لەسەر بابەتی پێکهێنانی کابینەی دەیەم و هەروەها دۆخی ئێستای هەرێمی کوردستان و عێراق و هەڵبژاردنەکانی خولی شەشەمی پەرلەمانی عێراق و هەروەها چارەسەرکردنی کێشەکانی نێوان هەولێر و بەغدا. ئەمە گرنگترین زانیاریەکان بوو لەسەر کۆبوونەوەی ئەمڕۆی بەڕێز باڤڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ بەڕێز مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان.